هەواڵی درۆ جوانتر ئەنووسرێ. بۆچی جوانتر ئەنووسرێت؟ لەبەرئەوەی ئەو کەسەی کە ئەینووسێت بیرۆکەیەک لە مێشکیایەتی، لە ژوورێکی تاریکا دائەنیشێت، نە پەیامنێر ئەنێرێت، نە تیم ئەنێرێت، نە SNG ئەنێرێت، نە پارە خەرج ئەکات، نە ژیانی تیمەکە ئەخاتە خەتەرەوە، نە بەنزین سەرف ئەکات، نە. لە ژوورۆ دائەنیشێ ئەم هەواڵە بە ئارەزووی خۆی ئەنووسێت، سەیرەکەی هەواڵی fake یانی هەواڵی درۆ دایم سیناریۆیەکی جوانتری هەیە، میکیاجێکی جوانتری بۆ کراوە و زۆرتر ئەڕواتە دڵی خەڵکەوە. بۆ؟ لەبەرئەوەی کە بە ئارەزووی خۆی پاڵەوان دروستەکا، سیناریۆ دروستەکا، دەرهێنانی بۆ ئەکا، کەشی بۆ دروستەکا ئەم هەواڵە و کە ئەڕۆیتە بنج و بناوانیشی سەیرەکەی ئەسڵ و ئەساسی هەواڵەکە نییە، بوونی نییە، هەواڵەکە بوونی نییە. یانی زۆر جارێ ئەتوان بڵێم دیدارێکی تێروتەسەریان لەگەڵ بەرپرسێکی یەکێتی کردبوو، هەموو خەڵک بە قسە خۆشەکانی ناسراوە. دوای کە لێیان پرسی بوو چۆن، وتی وەڵای خۆ دیدارەکە زۆر ڕێک و پێک و جوان بوو، بەڵام ئەوە من نەبووم، قسەم حەرفێکم بۆ نەوتوون.